نوێنەری زیندانیانی بادینان دەڵێ لە هەولێر ڕێکەوتن بۆ ئازادکردنی 20 خوڕ کراو. ئەیان سەعید نوێنەری زیندانیانی بادینان لە ڕاگەیەنەوەکە دەڵێ پارتی 20 خوڕی ئێرانی بانیێنی ئازادەکا و ڕێگرە لە پرۆسەی ئازادکردنی زیندانیانی بادینان. ئەیان سەعید لە ڕاگەیەنەوەکە وتوێتی ڕۆژی شەممەی 27 تەمموزی 2024 لەولێر بە پێی ڕێکەوتنی نهێنی سیاسی نێوان ئێران و پارتی 20 سزادراوی ئێرانی بە تۆمەتی هێرشکردن بۆ سەر هەولێر هاوپەیمانان سیخوڕی سزای قورس درابوون ئازاد کران. ئاوکات دوو دەستگیرکراو بە ناوەکانی حەیدەری کاتۆشا و ئەحمەد سەلیمی سەر بە حەجی شەعبی بە تۆمەتی هێرشی درۆنی بۆ سەر هەولێر کە زیانی جانی لێکەوت بۆ ئازادکراون. سەرباری بوونی هەواڵگری تورکیا و ئەنجامدانی کردەی تیرۆری سیاسی بکوژان تر دەستگیر ناکرێت. بەڵام سیخوڕێکی ئێرانیش لە زیندانەکانی پاردیدا حکومەکەی تەواو ناکە دوای ماوەیەکی کەم ئازاد دەکرێ و لە کاتێکە بەشێکیان سزای زیندانیاتە ئاتاییان هەیە. دەڵێت ئازادکردنی سیخوڕی وڵاتان لە دەرەوەی ئیرادە و بڕیاری دادگاکان کە لە تاوانی گەورەدا تێوەگلاون لە کاتێکە لەسەر دۆسەی زیندانیانی بادینان ڕایگشتینی و خۆ ڕێکخراوە جیهانەکان مافی مرۆڤ یەکێتی ئەوروپا و ئەمریکا داوای ئازادکردنیان دەکرد لە بری ئازادکردنیان دوای تەواوکردنی حکومەکەیان مافە یاساییەکەیان پێنادرێت و لەمپەر و کێشە بۆ دروست دەکرێن و تا ئێستا شەریەکە لە شێروان شێروانی قارەمان شکوری سلێمان ئەحمەد لە زیندانان و دیار نیە ئازاد دەکرێن یاخود سیناریۆی تریان بۆ دروست دەکرێ کە پێویست بوو وەک مافی یاسایی بە پێی مادەی 331 لە ئازادبوونی مەرجدار ئێستا ئازاد کرابان. هەروەها ئەیهان سەعید وتوویەتی داوا لە ڕایگشتی و کۆمەڵگای نێودەوڵەتی ەکەین بەرامبەر ڕێکەوتنە ژێربەژێرەکانی پارتی لەگەڵ ئێران و گروپە چەکدارەکانی لە یاسا دەرچوو هەڵوێستیانە بێ. ئازادکردنی تاوانباران لە بەرامبەردا زیندانیکردنی ڕۆژنامەنووس چالاکانی مەدەنی با تۆمەتی بێبنەما مەترسین لە سەر سەربەخۆی دەسەڵاتی دادوەری و دیموکراسی بۆ چەندین جارە پارتی لە ڕێگەی بەکارهێنانی دادگاکان سزادراوی دۆسەی تیرۆر و کردەوەی تونڕەوی چەندین جار ئازاد کردوون.